تەوەرەکانمان، ئەمڕۆ ڕۆژی جیهانی دادنووسییە، بەڵام ئێمە باس لە ڕۆژە جیهانییەکە ناکەین، ئەوەندەی باس لە دادنووسی یان کاری دادنووسی کە کاروبارێکی یاساییە، ڕێکخستنی مامەڵەی نێوان هاوڵاتی و دادگایە، باس لە دادنووسی ئەکەین لە هەرێمی کوردستانا تا چەند گرنگی بە کاری دادنووسی ئەگرێت و چی ئەبێتە ڕێگر لەبەردەم کاری دادنووسەکانە و بە گشتی کاری دادنووسی لە هەرێمی کوردستانا بریتیە لە چی؟ گفتوگۆی تەوەرەکەمان ئەکەین لەگەڵ دالیا خانە، دالیا ئازاد عەلی یاساناس و بەڕێوبەری فەرمانگەی دادنووسەکانی سلێمانی و دەوروبەری سلێمانیش. دالیا خان فەرموو. فەرموو دالیا خان. فەرموو. سڵاوتان لێ. سڵاو لێ بێت دالیا خان. سڵاو لێ بێت. بەخێر بێیت. باش چۆن بەخێر بێیت خاتوونی بەڕێز. بەخێر دالیا خان سڵاو لێ بێت. بێت. بەخێر بێیت. سڵاو لێ بێت. فەرموو. دووبارە بەخێر بێیت. سپاس ئێوە باش. سڵاو لێ بێ دالیا خان. سڵاو لە ئێوەی خۆشەویستیش بەڕێزن زۆر سپاس. با باسی جارێ ئەوە بکەین بزانین چەند فەرمانگەی دادنووسیمان هەیە لە سلێمانی و دەوروبەریا؟ بەڵێ زۆر سپاس، سپاس بۆ کەناڵە جوانەکەی کوردسات و بۆ ئەم بەرنامە ڕەنگینە. زۆر سپاستانەکەم دەستان خۆش بێ. فەرمانگەی دادنووس ئێمە یەکێکە لەو دامودەزگا ڕەسمیە یاسایانەی کە سەر بە وەزارەتی دادە. بەڕێزت پرسیاری ئەوەت کرد کەوا چەند فەرمانگەی دادنووسمان هەیە. خۆشبەختانە ئێستا لە پارێزگای سلەیمانی پێنج فەرمانگەی دادنووسمان هەیە. و لە شار و شارۆچکەکانیش فەرمانگەی دادنووسی لێیە، کۆی گشتیی ئەو فەرمانگە دادنووسانەی کە سەر بە پارێزگای سلەیمانی و دەوروبەرێتی 23 فەرمانگەی دادنووسە و لە ڕۆژانی ڕابردووە لە ڕێکەوتی سی دەی 2024 خۆشبەختانە بە پێی بەیانێکی وەزارەتی داد فەرمانگەیەکی تری دادنووس لە پارێزگای سلەیمانی کرایەوە بە ناوی فەرمانگەی دادنووسی سلەیمانی ئێواران. ئێمە فەرمانگەی دادنووسمان هەیە ئێواران، بەڵام کەوتۆتە بڵێین گەڕەک یا بڵێین ناحیەی بەکرەجۆ، بەڵام لەبەرئەوەی ڕۆژانە لۆدێکی زۆری لەسەرە و هاوڵاتییەکی زۆر سەردانی ئەم فەرمانگەیە ئەکا، دیارە ئەم فەرمانگەیە بۆ ئەوەش کراوەتەوە فەرمانگەی دادنووسی ئێواران ڕۆژانە هاوڵاتی بە هەموو چین و توێژەکان ڕەنگە پابەند بن بە کار و ئیش و کاری دەوامی فەرمی خۆیان یان کار و کەسابەتیان نەتوانن بە ڕۆژ سەردانی فەرمانگەی دادنووس کەن بۆیە ناچار ئەنجامدانی ئەو مامەڵە یاسایی کە پێویستەکە ناچار بێ سەردانی فەرمانگەی دادنووسی ئێواران بکا لە گەڕەکی بەکرەجۆ. لە ماوەی ڕابردووە ئێمە تێبینیمان کرد ئەو فەرمانگە دادنووسە ئێوارانەی کە لە گەڕەکی بەکرەجۆیە قەڵەباڵغەیەکی بێشوماری لەسەرە، لۆدی زۆر لەسەرە، کە جۆرێک لە ئاستەنگی و گرفتی دروست کردبوو، بۆیە بە مەبەستی بەرژەوەندی گشتی و ڕاییکردنی مامەڵەی هاوڵاتیان، خۆشبەختانە بەپێی بەیانێکی وەزارەتی داد لە مانگی دە لە سی دەی 2024 فەرمانگەی دووهەمی دادنووسی ئێواران لە پارێزگای سلەیمانی کرایەوە هەتا کاری بۆ کەین و بینای بۆ گرین لە ماوەیەکی نزیکا لە ئایندەیا بە ڕووی هاوڵاتیان ئەکرێتەوە. زۆر باشە باس لەوە کرد کە لەوەی کە لە شاری سلێمانی لە ئێستا چەند فەرمانگەی دادنووسی هەیە با بێینە سەر کاری دادنووسی بزانین کاری دادنووسی چی ئەگرێتەوە چی لە خۆی ئەگرێت؟ بەڵێ کاری دادنووسی دیارە کارێکی پیرۆزە چونکە سەرەتا ئەگەر بگەڕێینەوە لە قورعانی پیرۆزا خوای گەورە لە قورعان ئافەرموێ، ولیکتب بینکم کاتب بالعدل لە سوڕەتی بەقەڕە لە سوڕەتی 282 هاتووە ئەڵێ، بسم اللە الرحمن الرحیم یا ایها الذین آمنوا اذا تداینتم بالدین فاکتبوه ولیکتب بینکم کاتب بالعدل واتە، ئەگەر کەسێک قەرزێکی هەبوو واتە لە نێوان کەسێکا قەرزێک هەبوو با ئەم قەرزە بنوسرێتەوە وە کەسێکی سەرڕاست، کەسێکی عادل، کەسێکی دادپەروەر بینوسێتەوە. ئەمە هەر لە قورعانی پیرۆزدا هاتووە و وە لە یاساشا کاری دادنووسی هاتووە بە پێی یاسای دادنووسانی ژمارە 33 ساڵی 1998 دیارە ئەو کەسەی کە هەڵەسێ بە کاری دادنووسی ئەبێ هەڵگری بڕوانامەی بەکەلۆریۆس بێ لە یاسا و خزمەتی هەبێ و کۆمەڵێ بەپێی یاسا کۆمەڵێ مەرج و پێوەری بۆ دانراوە کەوا ببێ بە دادنووس و کاری دادنووسی بکا. باشە چی ئەبێتە ڕێگر لەبەردەم کاروبارە یاساییەکانی کاتب عەدل یان بە کوردیەکەی دادنووس؟ بەڵێ ئێمە ڕێگر ئەگەر لێکی بێینەوانێ ئێمە دوو جۆر ڕێگرمان هەیە ڕێگری ئیداریمان هەیە ڕێگری بڵێین کارگێڕی لەگەڵ ڕێگری یاسایی ڕێگرە کارگێڕیەکە ئاسایی وەکو هەموو دامودەزگاکانی تر. سەیرەکەی ئەم فەرمانگەیە کۆمەڵێ فەرمانگەن، کۆمەڵێ فەرمانبەری تیایە ڕۆژانە کاری هاوڵاتی بەڕێکەن، دیارە سەیرەکەی تۆ نەقست هەیە لە میلاکا کەمی فەرمانبەر کەمێ ئاستەنگی دروستەکا و دواکەوتنی مووچە ئەمە ئەبێتە هۆی ئاستەنگی واتە کێشە ئەمە لە ڕووی کارگێڕیەوە پەیوەستە بە فەرمانبەران و دادنووس خۆی بەڵام ڕێگرە یاساییەکان کە کێشە دروستەکا بۆ دادنووس ئەوەیە کاتێک کە هاوڵاتییەک سەردانی فەرمانگەی دادنووسەکە ئیشەکەی یاسایی نییە زۆر ئەکا لەو دادنووسە کە بێ ئیشەکەی ئەنجام بدرێ دادنووسەکە تێگەێنێ کە ئەمە لە چوارچێوەی یاسا نابێ بکرێ ڕێگەی تری بۆ دانێ بۆ نمونە ئیشەکە ئیشی ئەو نییە ئیشی دادگایە زۆر جار جۆرێ لە تێنەگەیشتن ڕۆیە ئەمە گرفت دروست دەکا بۆیە کێشە کاتێک دروست دەبێت کاتێک کە هاوڵاتیەک ڕووبەڕووی دادنووس دەبێتەوە و داوای مامەڵەیەکی نایاساییەکە حتمما دادنووسەکان ئەم مامەڵەیە ئەنجام نادەن بەڵام لێرە گرفت یا تێنەگەیشتن ڕۆیە هەر ئەو بابەتە یعنی گەر هەموو کەسێک ناڵێین ئەو کەسانەی کە ئەیانەوێت کار بکەن بە پێچەوانەی یاسا باشە پەنا بۆ کاری کاروبارەکانی ناسایە بەن. دادنووس جیاوازە هاوڵاتیک بەڵێ. سەردانی دادنووسێ بکات چی پێویستە کە لەگەڵ خۆیا پێی بێت بەڵێ. ماشەڵاشمان زۆر زۆرە بێت کارتی نیشتیمانی و هەبێ بە فۆرمی وای ئەوی هەبێ بێ کۆدی ئاسایشی پێ بێ کارتی زانیاریت پێ بێت ئەگەر یەکێک لەم کارتانەت پێ نەبێت ئەگەر یەکێک لەم ناسنامانەت پێ نەبێت کاروبارەکان چۆن ئەڕوا؟ بەڵێ. لێرەوە ئێمە ئاگاداری هاوڵاتیانی خۆشەویست دەکەینەوە، لەبەرئەوەی فەرمانگەی دادنووس فەرمانگەیەکی یاساییە، ئەو دادنووسە هەڵەسێ بە ڕێکخستن و پەسەندکردنی هەڵسوکەوتە یاساییەکەی تۆ، کەواتە زەمانێک گرنتیەک ئەیات بە مافەکەی تۆ و مافەکەی تۆ بە قەواڵەیەکی فەرمی ئەچەسپێنێ، لەبەرئەوە کەواتە ئەبێ ئەو بەڕێزە ئەو هاوڵاتیە پابەند بێ بە ڕێنمایەکانی دادنووس. پابەندبوون بە ڕێنمایەکانی دادنووس چیە؟ بریتیە لە هەڵگرتنی ئەو دۆکۆمێنت و بەڵگەنامە فەرمیەکان. ئەو بەڵگەنامە فەرمیانەش کە پێویستە بۆ ئەنجامدانی مامەڵە، بۆ نموونە کارتی نیشتیمانی پێویستە، ئەگەر کارتی نیشتیمانیشی دەرنەکردبێ ئەو هاوڵاتیە ناسنامەی باری شارستانێتی واتە هەوی ئەحوال مەدەنی، ڕەگەزنامە، ئەبێ ئەمانەی پێ بێ، بەڵام بە مەرجێ ناسنامەی باری شارستانیەکەی لە دە ساڵ تێپەڕ نەبووبێ، چونکە بەپێی یاسا کە دە ساڵی بەسەرا تێپەڕی ئەبێ تازە کرێتەوە، ڕەگەزنامەکەی ڕەگەزنامەیەکی کۆن نەبێ و ڕەسمی مناڵی پێوە بێ، بۆیە پێویستە ئەو کەسانە دۆکۆمێنتی وەکو کارتی نیشتیمانی یان ناسنامەی باری شارستانی، ڕەگەزنامە یان پاسپۆرت ئەمانە بەرواری بەسەر نەچوبێ، بەرگەکەی تێک نەچوبێ، ڕەسمەکەی کاڵ نەبووبێتەوە یا ڕەسمی مناڵی لەسەر نەبێ، واتە ئێمە ئیش بە کاری کۆپی و ئیستنساخی ملەونەوە بابەتانە ناکەین، ئەبێ ئەو کەسەم شتانەی پێ بێ، بەڵگەنامە فەرمییەکانی پێ بێ. بەڵگەنامە فەرمییەکان وەکو وتم وەکو یان کارتی نیشتیمانییە یان ناسنامەی باری شارستانی و ڕەگەزنامەیە بە مەرجێ ناسنامەی باری شارستانی لە دە ساڵ تێپەڕ نەکا، ڕەگەزنامەش کە ڕەسمی کۆنی بەسەر نەبێت مودەتی زۆری بەسەر تێنەپەڕێ، پاسپۆرتە، ئەم بابەتانەیە. بەڵام بۆ نمونە زۆر کەسێک هەیە هاوڵاتیەت مۆڵەتی شۆفێری پێیە، یانی بەداخەوە مۆڵەتی شۆفێری ئەمە ناتوانین بە بەڵگەنامەیەکی ڕەسمی وەری بگرین بۆ ڕاییکردنی. زۆر توشی ئەوە بن کە ئەڵێ کارتی نیشتیمانیەکەم نەهێناوە بەڵام مۆڵەتی شۆفێریەکەم پێیە. بەداخەوە ناکرێ لەبەرئەوەی هەر بەڕێزت تۆ مۆڵەتی شۆفێری پێیە کاتێکە ئۆتۆمبێل لێدەخوڕی ئەو مۆڵەتە ئەگەر موخالەفەیەکیش بکەی پێچەوانەیە بکەی ئەفسەری مرورەکە ناڵێ مۆڵەتەکەم بەرێ ئەڵێ یانی بێجگە لە مۆڵەتی شۆفێریەکە داوای ناسنامەیەکت ناسنامەی لێ ئەکا ئۆتۆمبێلەکە یان ناسنامەی بۆیە خۆت. ئەو ناسنامەی لێخوڕینی ئۆتۆمبێلە پەیوەستە بە کاروباری لێخوڕینەوە واتە پەیوەست نیە بە ئەنجامدانی مامەڵە یاسایەکان. زۆر باشە ئاماژەت بەوە کرد لەوەی کە بەشێک لە فەرمانگەکان قەرەباڵغێکی زۆریان پێوە دیار بووە ئەم قەرەباڵغەی کە هەیە میکانیزمی ئیشکردنەکەی لەنێو دادنووسەکاندا یاخود هۆکاری لەوەیە لەوەی کە فەرمانگەی دادنووسەکان کەم بوون لە دواییا هەوڵتان داوە زیاتر بکرێت؟ ئەو قەڵەباڵغەی کە سەردانی فەرمانگەی دادنووس ئەکات ئێمە لەبەرئەوەی خەڵک ڕۆژانە خەریکی ئیش و کارە بۆنمونە تۆ موڵکێک ئەکڕیت ئەیفرۆشیت مڕاجەعەی بەڕێوبەرایەتی تۆمارکردنی خانووبەرە ئەکەی ئەمە دایرەی کاتب عەدلی بێ ئەبێ وەکالەت کەیتەوە یان پێویستی حجزی موڵکە کەفالەتی وێ لە کاتبی عەدل کڕین و فرۆشتنی موڵکە وەکالەتی وێ کڕین و فرۆشتنی ئۆتۆمبێلە لە دایرەی مرور ئەمە وەکالەتی وێ سەردانی شارەوانیەکەی ئەبێ بچیتەوە بۆ کاتبی عەدل زۆر جار داوای بەڵێننامەو لێکا واتە. هاوڵاتی کاتێک کە سەردانی دامودەزگا فەرمییەکان ئەکا لە ناو شارا، بەشێک لە کارەکانی پەیوەستە بە دادنووس، کەواتە ئەبێ بگەڕێتەوە بۆ دادنووس. ئەم زۆر پێویستیەی هاوڵاتی لە ڕاییکردنی ئیش و کارە قانوونییەکان یا بۆ نموونە کاروبارێکی دادگات هەیە، کێشەیەکی دادگات هەیە پێویستە ئەبێ بچی بۆ لای کاتبی عەدل مامەڵەیەکی ئینزار واتە هۆشداری ڕووبەڕووی ئەو کەسەی بکەیتەوە کە ڕکابەرتە کە خەسمتە بۆی ببێ بە سەرەتایەک بۆ تۆمارکردنی داواکە واتە سەردانی هەر دامودەزگا یا هەر دادگایەک ئەکەی ئەبێ بگەڕێیتەوە بۆ لای کاتبی عەدل یان ئەبێ هۆشداری ئەنجام دەی یا بەڵێننامە یا کەفالەت یا وەکالەت یان گرێبەست ئەمە ناچاریت سەردانی کاتب عەدل کەی بۆیە فەرمانگەی دادنووس فەرمانگەیەکی خزمەتگوزاریە واتە ڕۆژانە هاوڵاتی سەردانێکە ئەمە لەلایەکەوە لەلایەکی ترەوە ئەگەر بڵێی کەمی فەرمانگە وای کردوە قەڵەباڵغی دروست کا نەخێر ئێمە ئەگەر بەراوردی بکەین لەگەڵ ساڵانی ڕابردوە بۆ نمونە لە نێوان دە ساڵ بۆ پانزە ساڵی ڕابردوو هەتا ئێستا ئەو کاتە قەڵەباڵغی زۆر ڕووی ئەکردە فەرمانگەی دادنووس بۆ تەنها یەک فەرمانگەی دادنووس هەبوو ئەویش ئەو فەرمانگەیە بوو کە لەناو دادگای کۆنا بوو ئەمە مامەڵەی هاوڵاتی ئەنجامەدا سەیرمانەکرد ڕێچکەی سەرە هەتا دەرەوە یا جاری وایە ئەگەیشتە تا لای مزگەوتی گەورە بەڵام خۆشبەختانە بەهۆی ئەو پێشکەوتنە شارستانیە و لە ڕووی تەکنەلۆجی و لە ڕووی ئیداریەوە و خزمەتگوزاریەوە ئەمە وای کرد کەوا ژمارەی فەرمانگە دادنووسەکان زیابێ و ژمارەی دادنووسیش زیابێ وەکو پێم وتی ماوەی دە پانزە ساڵ لەمەو پێش یەک فەرمانگەی دادنووس هەبوو، بەڵام ئێستا لە ناو شارا پێنج فەرمانگەیە. جاران لە قەزا و ناحیەکان فەرمانگەی دادنووس تاک و تەرا هەبوو، بەڵام ئێستا لە هەموو قەزایەک، لە هەموو ناحیەیەک فەرمانگەی دادنووس هەیە. نەک هەر فەرمانگەی دادنووس، بەڵکو هەر فەرمانگەیەک دوو تا سێ دادنووسی لێیە لە دەرەوەی شار، لە ناو شاریش چوار بۆ پێنج یا زیاتر لە دادنووسی ئەمە لەلایە لەلایەکی ترەوە ئێمە دەستخۆشیەک بگەڕێنینەوە بۆ بەڕێز کاک قوباد تاڵەبانی جێگری سەرۆکی حکومەت کە دوای ئەوەی پڕۆژەی بە خزمەتی ڕاگەیاند یەکێک لە هەنگاوەکانی فەرمانگەی دادنووس لە پڕۆژەی خزمەت ئەوە بوو ئەنجامدانی مامەڵەی فەرمانگەی دادنووس کردنی بە سیستەمی ئەلکترۆنی ئێمە کە مامەڵەکان بوو بە سیستەمی ئەلکترۆنی ئەمە بوو هۆی ئەوەی کە ئەو قەڵەباڵغیە بێشومارە لەسەر فەرمانگەکان کەم کاتەوە لەبەرئەوەی ئیشەکە سەریعترە کارەکە ڕێکارەکان خێراترە بۆیە ئەگەر بەراوردی کەی لە گەڵ ساڵانی ڕابردوو ئێستا باشترە بەڵام هەر قەڵەباڵغی پێوە دیارە وەکو عەرزم کرد هۆکارەکەی بۆ واگڕێتەوە خەڵک سەرقاڵە بە ئەنجامدانی مامەڵەی یاسایی هەموو مامەڵەی دامودەزگایەک پەیوەستە بە کاتب عەدل، پێویستی بە کاتب عەدل هەیە، بۆیە ئەو قەڵەباڕغەیە ڕووئەکاتە فەرمانگەی باشە دادنووس. دالیا خان گرفتێکی تر کە ڕەنگە ڕووبەڕووی بەرێزتان ببێتەوە خاوەنی مامەڵەکە خۆی نایە بەدەم مامەڵەکەیەوە کوڕێکی کچێکی کەسێکی یەت بەدەم مامەڵەکەوە کە لە کاتێکا دادنووس پێویستی بەو کەسەیە کە مامەڵەکەی کردووە. بەڵێ. زۆر تووشی ئەو کێشەیە بن؟ بەڵێ ئەو حاڵەتە ڕووبەڕوومان بۆتەوە بەداخەوە خۆی بەپێی یاسای دادنووس و بەپێی یاسای شارستانی عێراقی دەستنیشان کراوە یەعنی ئەبێ خاوەنی مامەڵە خودی مامەڵەکە خۆی سەردانی فەرمانگە بکا بۆ ئەنجامدانی مامەڵەکە خۆی یان کەسێک بکا بە نوێنەری خۆی واتە کەسێ بکا بە بریکاری خۆی یەعنی یا خۆی یا بێ کەسێک بە پێی بریکارنامەیەکی فەرمی دەرچووبێ لە فەرمانگەی دادنووس بریکارەکەی ئەتوانێ سەردانی فەرمانگەی دادنووس کا نەک فەرمانگەی دادنووس دادگاکان دامودەزگاکانی تر واتە بێ ئەو کەسە خۆی ئەسیل بێ یان بریکارەکەی و ئەبێ سەروو 18 ساڵ بێ بەڵام زۆر جار سەیرەکەی ئەو حاڵەتە ڕووبەڕوومان بۆتەوە، بۆ نمونە برایەک لە بری برایەک یەت یان باوکێک لە بری کوڕەکەی یا لە کچەکەی کاتێکا نابێ. بەڵێ یەت ئەیەوێ مامەڵەکە بکا ئێمە تێگەنین کە بەڕێز ئەم مامەڵەی ئەنجام نادرێ ڕاستە تۆ دایکی ئەوی یا باوکی ئەوی یا پەیوەندیەکی خزمایەتیت هەیە بۆ نمونە هاوسەری ئەم کەسەی یا خوشکی یا برای ئەوی بەڵام یاسا ڕێگەی نەیاوە ئەبێ یا خودی خۆی بێ یا ئەبێ بریکارنامەو بۆ بکاتەوە هەندێ جار لەم حاڵەتە توشی ئەو گرفت و ئاستەنگیە بین. باشە لە پاسپۆرتی سلێمانی ببورە پەیوەند گروپێکیان دانابوو ستافێکیان دانابوو کە هەر کەسێک ناساغ بێت نەتوانێت بێت بەدەم مامەڵەکەیەوە ستافەکە ئەچن بۆ ماڵەوە یا بۆ نەخۆشخانە مامەڵەکەی بۆ بەڕێ ئەکەن وەکو دادنووس هیچ کارێکی لەو جۆرەتان کردووە کەسێک نەتوانێت بێتە لای دادنووس بەردەم دادنووس بریکار بکات بریکارنامە بۆ خۆی دابنێت کەسێکی تر مامەڵەکان بۆ ئەم بەڕێ بکات لە کاتێکا. بۆ یەکەم جار پێویستی بە خۆیەتی. ڕاستە، بەڵێ ئێمەش ئەو حاڵەتەمان هەیە، تەبعەن ئەمە بەپێی یاسا دەستنیشان کراوە، لە چوارچێوەی یاسا مادەی 27 لە یاسای دادنووسان هاتووە، پێی وترێ لە حاڵەتی عوزری مەشروعە، واتە ئەو کەسە پاساوێکی یاسایی یا پاساوێکی شەرعی هەبێ نەتوانێ ئامادە بێ، چەند حاڵەتێکە بۆ نمونە کەسێک نەخۆشە یان بەساڵاچووە پەکەوتەیە لە ماڵەوە ناتوانێ بێت، لێرە دادنووس بە هاوەڵی فەرمانبەرەکە لەگەڵ ئەو هاوڵاتیە بۆ نمونە کەسێکی لە خێزانەکە سەردانەکە و داواکاری پێشکەشەکە دادنووس لەگەڵ فەرمانبەرەکە دەچێتە ماڵەوە مامەڵەکەی بۆ ئەنجام دەدات یاخود سەیرەکەی ئەو کەسانەی کە لە نەخۆشخانەن نەشتەرگەریان کردوە یا نەخۆشن ناتوانێ بێت ئامادە بێ لەم حاڵەتە کەسێکی نزیکی دێت سەردانمانەکە ئاگادارمانەکاتەوە لێرە دادنووس لەگەڵ فەرمانبەرەکە دەچێتە ئەو نەخۆشخانەیە دوای ئەوەی مۆڵەتی نەخۆشخانە وەرەگرێت ئەچێتە ژوورەکە و مامەڵەکەی بۆ خوێنێتەوە و ڕەزامەندی لێ وەرەگرێ حاڵەتێکی ترمان هەیە ئەو کەسانەی کەوا ڕاگیراون لە گرتووخانەکان لە مەوقوف و تەسفیرات یعنی کەیسی هەیە تازە کەیسی هەیە مەوقوفە واتە ڕاگیراو لێرە دادنووس لەگەڵ فەرمانبەر دەچێت و ڕەزامەندی گرتووخانەکە وەرەگرێ ئەو کەسانەی کە لە چاکسازیەکان بەندن واتە مەحکومن ئەمە ناتوانێ ئامادە بێت دادنووسەکە لەگەڵ فەرمانبەرەکە دەچێتە بەندیخانە و لەوێ وەرەگیرێ. حاڵەتێکی ترمان هەیە ئەو کەسانەی بۆ نمونە هەنێ کار هەیە ئیلتزاماتی کار سەیرەکەی ئەو کەسە ئەرکێکی گرنگی هەیە ناتوانێ بێت بۆ نمونە بەڕێوبەرێکی گشتیە، وەزیرێکە، پابەندە بە دەوامەوە ئیش و کار بەڕێکا ناتوانێ بێ، یا بۆ نمونە سەربازێکە، پێشمەرگەیەکە، ئەفسەرێکە لە وەزارەتی ناوخۆ لە واجباتێکی فەرمیایە ناتوانێ ئامادە بیە، ناچار دادنووسەکە لەگەڵ فەرمانبەرەکە ئەچێ مامەڵەکەی بۆ ئەنجام ئەدات. زۆر باش با بێینە سەر باسی بریکارنامە، ئەو بەڵێننامەی کە هەندێ جار ئەکرێت من لە بری کەسێکی تر وەکالەتێکم هەبێت، ئەم وەکالەتە وابزانم جۆری جیاوازی هەیە، بەپێی جۆرەکان کاتەکەی ئەگۆڕێت، وابزانم وەکالەتی گشتیمان هەیە کە کاتەکەی دە ساڵە یاخود پانزە ساڵە گەر هەڵە نەبم شتێکی لەو بابەتە بێت، ئەگەر باس لەو بریکارنامەیە بکەین و بزانین جۆرەکانی چیە و جیاوازیەکەشی چیە؟ بەڵێ تەبعەن بەڕێزت پرسیارەکە لەوەکەی چەند جۆر وەکالەتمان هەیە و ماوەکەشی بە نسبەت بریکارنامە ئێمە بریکارنامە جۆری زۆرە ئەگەر بگەڕێیتەوە بۆ یاسای شارستانێتی عێراقی باسی ئەوە ئەکا کە کەسێک کەسێک ئەکا بە بریکاری خۆی کا بە نوێنەری خۆی بۆی هەستێ هەڵسوکەوتە یاسایەکانی بۆ بکا دەکرێ هەموو مافە گشتیەکانی بداتێ کە مافە گشتیەکانی دایە لە بریکارنامەکە ئەوە یەعنی بریکارنامەی گشتیە وە دەکرێت تایبەتمەندی بکا یەعنی مافی تایبەتی پێ بات تۆ لێرە بۆ نمونە کەسێکەکەی بە بریکاری خۆت بۆ کڕین و فرۆشتنی ئۆتۆمبیلێک یا کڕین و فرۆشتنی موڵکێک ئەمە پێویست ناکە بریکارنامەی گشتی بۆ بکەیتەوە دەکرێت بریکارنامەی تایبەت تەنها بۆ ئەم بابەتە بۆی بکەیتەوە یان بۆ وەرگرتنی مووچە لە دام و دەزگا یان لە خانەنشین ئەمە بریکارنامەی تایبەتی بۆ بکەیتەوە. جۆرێکی ترمان هەیە بریکارنامەی گشتییە کاتێک کە تۆ بە ڕەزامەندی خۆت دەچیتە دادنووس سەرجەم مافەکان ئەبەخشیتە بریکار ئەبێ ماف بە ماف دەستەواژەی پێ درابێ لە ناو کڵێشەکە ئەمە بریکارنامەی گشتییە و دەکرێت بریکارنامەی گشتی بۆی هەیە هەموو مامەڵەیەکی یاسایی بکات لە بری تۆ؟ دەتوانێت بەڵام بە مەرجێ ئەبێ هەموو مافەکان ئاماژەی پێ دراویە و دەستەواژەکان نووسرابێتەوە لە کڵێشەکە و دەتوانی هەر لەو بریکارنامە گشتیە ڕاگری کەی واتە تەقیدی کەی واتە چەند مافێکی لێ دەرکەی بۆ نمونە بریکارنامەی گشتی تێ بەس مافی فرۆشتنی نایتێ مافی پارە دان و پارە وەرگرتنی نایتێ. دالیا خان ببورە لێرە ڕاتەگرم کەواتە بریکارنامەی گشتی ئەکرێتەوە کە تەواوی مامەڵە یاسایەکانی تۆ بەڕێ بکات بەڵام مافی فرۆشتنی لێ وەرەگریتەوە. ئەوە ئەو کێشەیە لە دادگاکانە بوونی هەیە. بریکارنامەکەی هاتووە لە بری ئەم خانووەکەی فرۆشتووە. ئەوە بەڕێزم خۆی وەکو پێم وتی بریگرتە ئەو کەسەی کە ئەچێتە بەردەمی دادنووس لە دوایەوەی دادنووسەکە پرسیاری لێکا ئایا بریکارنامە گشتی یا تایبەتەکەیتەوە بۆ نمونە ئەڵێ گشتیە بێ هەموو مافێکی تیا بێ کە ئاماژەی پێدا هەموو مافەکانی تیا بێ کەواتە هەموو مافەکان ئەنوسرێتەوانێ بەڵام زۆر جار لەو مافە گشتیانە بریگرتە ئەڵێ بۆ نمونە فرۆشتنم بۆ لابەرە یان حەقی ئیقرارم بۆ لابەرە کڕینی لابە با تیا نەبی ئێمە ئەو مافە دەرەکەین بەداخەوە حاڵەتی وامان هەیە لە دادگایە لە ساڵانی ڕابردووە بۆ نمونە کەسێک بریکارنامەیەکی گشتی بەخشیوە بە بریکار هەموو مافێکی تیا بەڵام فرۆشتنی تیا نەبووە هەستا بۆ نمونە. مامەڵەی فرۆشتنی پێ کردووە ئەمە لێرە پێویستە ئەگەر زاراوەی فرۆشتن ئەبێ تیا بێ ئەو فرۆشتنە ئەگەر پەیوەست بێ بە ماڵ و موڵکی نەگوازراو وەکو ئۆتۆمبێل لەسەر بەڕێوەبەرایەتی هاتووچۆیە بریکارنامەکە جوان دەقەکەی بخوێنێتەوە بزانە دەستەواژەی فرۆشتنی تیایە چونکە بەڕاستی بەڵام ئەگەر هۆشیاری هاوڵاتیەکەشی ناوێ لێرە تا ئێستا هاوڵاتیەکانی ئێمە ئەوەنە هۆشیارن لەوەی کە بەڵێ کاتێک کە ئێستا هەم بریکارنامەیەک هاوڵاتیەکان ئەکەنەوە. هۆشیارن هەم دام و دەزگاکان چ سەردانی بەڕێوەبەرایەتی هاتووچۆکەی جوان بریکارنامەکە سەیرەکا بزانە ئەو دەستەواژەی تیایە کە تۆ ئەم ئۆتۆمبێلەی پێ کڕین و فرۆشتن گەر وا دائیرەکانی تاپۆ جوان وربینی ئەم بریکارنامەیە ئەم کا لە موڵکە. دەستەی وربینی بڵێ ئەم بریکارنامە وربینی بریکارنامەکە کا بزانە مافی فرۆشتن بۆ موڵکەکەی تیایە لە دەستەی وربینی یەعنی ئەوە ئەکەوێتەوە سەر لایەنی پەیوەندیدار و ئەکەوێتەوە سەر هاوڵاتیەکە خودی خۆی بێجگە لەوە ئێمە بێینە سەر جۆری بریکارنامەکان وەکو وتمان بریکارنامەی گشتی هەیە تایبەت هەیە لە گشتیا توانی تەقیدی کەی واتە ڕێگری کەی چەند مافێ دەرکەی ئەوە ئەکەوێتەوە سەر خواستی بریگرتە کاتەکەی بۆ چەنێک. هەروەها بریکاری بریکارنامەشمان هەیە تایبەت بە داواکان واتە تۆ پارێزەرێک ئەکەی بە وەکیل لە چوارچێوەی دادگایە ئیش و کاری دادگاکان و دادبینی و داوا تۆمارکردن و ئەمانە هەبێ و خسومە و ڕکابەرایەتی ئەمانە بریکاری ڕکابەرایەتی پێ وترێ یان بریکارنایمەی جەزاییمان هەیە ئەوانەی کە لە دادگایە بۆ تۆمەتبارەکان ئەکرێتەوانێ یانی چەند جۆرێکی هەیە خاتوونی بەڕێز ئاماژەی بەوەیە ئایا ماوەکەی وتی پێم وایە دە ساڵ یا پانزە ساڵە من لێرەوە ئەمەوێ پەیامم بۆ هاوڵاتیانی خۆشەویست ئەوە بێ لە هەندێ حاڵەتە دەقێکی یاساییمان نییە بریکارنامە دیاری بکا بڵێ بۆ ماوەی دە ساڵ یا پانزە ساڵ. باس لە شەش مانگە کرێ ئەو شەش مانگە چیە؟ ئێستا ئێمە سەری. بەداخەوە ئەم زاراوانە زۆر یەتە بەرگوێمان کاتێک کە سەردانی دایرەی خانەنشین یا بانقەکەی یا دایرەی مرور ئەڵێ ئەم بریکارنامەیە بۆ شەش مانگ ئەخوات. لێرەوە ئەمەوێ پێتان بڵێم بەڕێزان هیچ دەقێکی یاسایی نیە ئاماژە بەوە بدا بڵێ ئەم بریکارنامەیە بۆ شەش ساڵە خوا بریکارنامە بەپێی یاسا کۆمەڵێ ڕێسا و دەقی بۆ دانراوە کە چۆن چۆنی بێ مەرجی بۆ دانراوە بریکارنامە کاتێ کە بریکار یا بریگرتە واتە وەکیل یا موەکل لەسەر ژیان نەمان واتە کۆچی دوایان کرد ئەم بریکارنامەیەش وەفاتەکا لەگەڵی نامێنێ کاتێک کە بریکار یا بریگرتە توانا و هۆشداری نەما واتە لە حاڵەتێکی بارێکی تەندروستی باشە بریکارنامە ئەکاتەوە بەڵام دوایی ئەچێتە قۆناغێکەوە تووشی حاڵەتێکی شەلەلی دەماغە بێ تووشی شێتیە بێ کەواتە ئەم بریکارنامەیە کۆتایی پێیە لە حاڵەتێکی ترمان هەیە لە کاتی تەواوبوونی ئەو کارەی کە پێت ڕاسپاروە، بۆ نمونە تۆ وەکالەت بۆ کەسێک ئەکەیتەوە تەنها بۆ فرۆشتنی موڵکەکە و لە دایرەی تاپۆ، هەرئەوەنە موڵکەکەی لە دایرەی تاپۆ فرۆشت ئەم بریکارنامەیە کۆتایی پێ ئۆتۆماتیکیەن واتە نەبەستراوەتەوە بە شەش مانگ. حاڵەتێکی ترمان هەیە لە یاسایا هاتووە لە یاسای شارستانی لە مادەی 946 ئەڵێ الی اجل معین، واتە دەکرێت تۆ کە ئەچیتە کاتبی عەدل وەکالەت بۆ خوشکە ئەکەیتەوە دەکرێ بنوسی ئەم بریکارنامەیە بۆ ماوەی شەش مانگە یا بۆ ماوەی ساڵێکە. کەواتە خۆت کاتەکە دیاری بەڵێ بکەیت. بە ڕەزامەندی و ئارەزوی خۆت هەر کاتێک وادەی بریکارنامەکەو دیاری کرد کەواتە ئەمە قوفڵە بێ تۆ ئەگەر پابەند کاتەکەو دەبی بەو دیاری نەکرد؟ ئەگەر کاتەکەو دیاری نەکرد وەکو وتم ئەم بۆ هەتا بریکارنامەیە هەتاییە. ئەخوا هەتا هەتا ئەگەر وەکیل و موەکن، وەکیل و موەکل لەسەر ژیان مابن ئەگەر وەفات بکەن دوور بێ یەکێکیان ئەم وەکالتە کۆتایی پێیە یان عەزلی تیا بێ واتە وەکیل موەکل لە وەکالتەخا یا موەکل لە وەکالتەکە دەرئەچێ ئەمە کۆتایی پێ یان هۆشداری لە دەسە ئەمە کۆتایی پێیە بەڵام ئەگەر ئەم حاڵەتانە وەفاتی مردنی تیا نەبێ عەزلی تیا نەبێت کۆتایی ئەنجامدانی کارەکەی تێدا نەبێ لەدەستدانی هۆشداری تیا نەبێ ئەم وەکالتە خوا بەڵام یەک حاڵەتمان هەیە بگەڕێینەوە بۆ ئەحکامەکانی یاسای تۆمارکردنی خانووبەرە واتە قانونی تەسجیلی عەقاری لە قانونی تەسجیلی عەقاری مادەیەک هاتووە مادەی 201 ئەڵێ چی ئەڵێ ئەڵێ بریکارنامە بۆ ماڵ و مڵکی نەگوازراو واتە بەڕێزت وەکالەت بۆ کەسێک ئەکەیتەوە گشتیە ئەم بریکارنامەیە گشتیە بەڵام بریکارەکە و هەتا پانزە ساڵ ئەتوانێ تەسەڕف بەم وەکالەتەی تۆ بکا بۆ ئیش و کاری موڵک واتە وەکو خانوو شوقە زەوی ئەگەر بێت و پانزە ساڵ تێپەڕی سەردانی دایرەی تاپۆی کرد ئەبێت لەسەر دایرەی تاپۆی ئەم وەکالەتە. بگرێت یەعنی کاری پێ نەکا بۆ؟ لەبەرئەوەی بەپێی یاسای تۆمارکردنی خانووبەرە ئەم بریکارنامە بۆ ماڵ و موڵکی نەگوازراوە وەکو خانوو شوقە زەوی هەتا پانزە ساڵ ئەخوا دوای پانزە ساڵەکە تۆ کە موەکلی واتە بریگرتە ئەبێ لە دایرەی تاپۆ یەعنی تەئیدی بریکارنامەکە بکەیتەوە هەر ئەو حاڵەتەمان هەیە واتە ئەویش بۆ ماڵ و موڵکی نەگوازراوە ماڵ و موڵکی نەگوازراوە چێ گرێتەوە موڵکەکانی وەکو خانووە زەویە شوقەیە تەنها بۆ ئەم حاڵەتە بریکارنامە تا پانزە ساڵ ئەخوا دوای پانزە ساڵ ئەبێ بریگرتە لەبەردەم دایرەی تاپۆ پشتگیری لە بریکارنامەکە بکا و نوێی بکاتەوە غەیری ئەم بابەتە هیچ دەقێکی یاساییمان نییە بڵێی ئەم وەکالتە بۆ سێ مانگ ئەخوا، بۆ شەش مانگ ئەخوا، بۆ ساڵێک ئەخوا، بۆ دە ساڵ ئەخوا. بەداخەوە ئەوانەی دامودەزگاکان دروستیان کردوە، لێرەوە پەیامم بۆ بەڕێوەبەرایەتی لەگەڵ ڕێزم بۆیان، بۆ بەڕێوەبەرایەتی خانەنشینی سلیمانی، بۆ بانقەکانە، بۆ گەنجینەیە، بۆ دەزگای شەهیدانە، بۆ بەڕێوەبەرایەتی مرورە، بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلیمانیە، هیچ نەسێک نیە بڵێی بۆ شەش مانگ تا ساڵێک، بەڵام لێرە بیرمان نەچێ فەرمانگەیەکی وەکو بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلیمانی خۆ لێرەشا مایەی دەستخۆشیە بۆیان کە هەنێ زەوابتی توند ڕێکاری توند بەکارێنن کە ئەڵێ بۆ شەش مانگ مانای ئەوە نیە دەقێکی یاسایی هەبێ و ئەم بریکارنامەیە بۆ شەش مانگ ئەخوا لەسەر بەڕێوبەرایەتی هاتوچۆیە مافێتی ئەو ئەفسەرانەی کە هەڵەسن بەم کارە و بریکارنامەیەتە بەردەمیان ئەگەر گومانی لە بریکارنامەکە بێ ئەگەر بزانێ ئەم بریکارنامە ماوەی چەند ساڵێک بەسەرا تێپەڕیوە مافی هەیە بە هاوڵاتیەکە بڵێ بچۆ بۆ کاتبی عەدل تەسدیقی کە بزانە ئایا ئەم بریکارنامەیە ماوە یان نا بۆ هۆکارەکەی بڵێین بۆ ئەویش هۆکارەکەی بۆ واگەڕێتەوە بەداخەوە لەگەڵ ڕێزما کۆمەڵێک خەڵک فێر بوون ڕۆژانە بە تایبەتی لە ناو مەعرەزەکانی ئۆتۆمبێلا کڕین و فرۆشتن زۆر بە ئۆتۆمبێل ئەکەن ئەبێتە هۆی ئەوەی بە تایبەتی ئۆتۆمبێلی علوجەکان و بێ ڕەقەم ئەمانە کاری ساختەی زۆر تیاکرێ بۆیە بەڕێوبەرایەتی هاتوچۆ ئەمە ڕۆتین نیە لە حرسی ئەوەی کە کاری ساختەی بەسەرا تێ نەپەڕێ، لە حرسی ئەوەی کەوا تەزویر کەم بێتەوە، بۆیە ناچار هاوڵاتیەکان نێرێتەوە بۆ کاتبی عەدل. یەعنی ئەمە پابەندبوونێکی یاسایە، ڕاستە لە دەقێکی یاسایی نیە، بەڵام زەوابتێکە، ڕێکارێکە خۆیان بەکاری ئەنن بۆ ئەوەی کاری تەزویر کەم بێتەوانێ، بۆیە ئەڵێ بڕۆ بچۆرەوە بۆ کاتبی عەدل ئەم وەکالتە پەسەند بکە. دەستت خۆش بێت. زۆر سوپاس بۆ تۆ. سوپاس بۆ زانیاریەکانت سوپاس بۆ ئامادەبوونت.